خۆشەویستان بەردەوامە بین لەگەڵتان لە یەکێک تر لە تەوەر و گفتوگۆکانی ئەمڕۆمانە باس لە کەسانی خۆپەرست دەکەین زۆرن ئەو کەسانەی کە لە ژیانیانە تەنها خودی خۆیان مەبەستە گرنگی بە کەسانی چواردەور نادەن هەموو کارێک دەکەن لە پێناو خودی خۆیان با بزانین ئێمە چۆن و بە چ شێوازێک ئەو کەسانە بناسینەوە دواجار مامەڵەکردن لەگەڵ ئەم جۆرە کەسانە شێوازێکی ئاسان نییە خود کارێکی ئاسان نییە بۆیە پێویستەکا ئێمە زانیاری وەرگرین لەسەر ئەوەی کە چۆن و بە چ شێوازێک مامەڵە لەگەڵ کەسانی خۆپەرستا بکەین. ئەم بابەتە تاوتوێکین لەگەڵ زۆر بەڕێز ڕێباز عەلی کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ ئامادەیە. کاک ڕێباز سڵاو لێ بێ بەیانی و باش بێت. سڵاو لێوە بەیانی ئێوەش باش. سوپاس بۆ تۆ. دەستپێک با بزانین تۆ چۆن پێناسە بۆ کەسانی خۆپەرست دەکەی؟ بەناوی خوا سڵاو لە ئێوە و لە بینەرانتان. کەسێتی خۆپەرست کەسێتێکی نەگەتیڤە، کەسێتیەکە ئەیەوێت لەسەر حسابی بەرژەوەندی گشتی، بەرژەوەندی بەرامبەرەکانی، باشترین بەرژەوەندی خۆی بەدەست بێنێ. ئەم کەسە چواردەور بۆ خۆی بەکارێن لە پێناو بەرژەوەندیەکانی خۆیا. کەسێکە گرفت دروست ئەبێ لە پەیوەندی لەگەڵ نزیکەکان لەگەڵ خۆشیا، چونکە تێڕوانینێکی ناواقعی بۆ خۆی هەیە، لە داهاتووە ئەم تێڕوانینە ناواقعیە ئەبێتە هۆی کێشەی کۆمەڵایەتی و گرێی دەروونیش بۆی. بۆی ئێمە بێین ئەم کەسێتیە بناسێنین، بزانین چ جۆرە ئێمە ئایا خۆمان لەو کەسانەین، کەسێکی خۆپەرستین، جیاوازی چیە لەگەڵ کەسێکا کە خۆی خۆش ئەوێ. زۆر جار تێکەڵیەکەی لەم بەینە. ئەگەر ئێمە توانیمان ئەم دوانە دوو چەمکە بە یەک جیا بکەینەوە بە تەواوەتی بۆمان دەرئەکەوێ کەسێتی خۆپەرست کێیە؟ ئێمە کەسێکمان هەیە کەسە ئەسڵەکە، کەسە سروشتەکە، کەسە ئەرێنیەکە و کەسێک خۆی خۆشەوێ. مرۆڤ زۆر زۆر گرنگە خۆی خۆش بوێ، خۆی قبوڵ بێت، ڕێز لە خۆی بگرێ. کە خۆی خۆشویست باشترین خواردن بۆ خۆی ئەخوا لە پێناو سەحەت و تەندروستی خۆیا. کە خۆی خۆشویست ڕێز لە کەسایەتی خۆی ئەگرێ، کە خۆی خۆشویست ئەخوێنێتەوە، بیر ئەکاتەوە، گرفتەکانی خۆی چارەسەر ئەکات، دێ سوود ئەبینێ لە دەرەوەی خۆی نەک بەکاریان ئەهێنێ. یانی من کەسێکم خۆم خۆشەوێ لە پێناو خۆشەویستیم بۆ خۆما چونکە خۆشم دواتر ئەبمە ئەندامێک لەم کۆمەڵگایە و من ئەرک و مافم لە کۆمەڵگاکەیە ئەگەر کەسێکی باش بم باشی ئەبەخشمەوە ئەگەر کەسێکی خراپ بم تەئسیری خراپەکەم بۆ چواردەورمە لە پێناوی خۆشەویستی بۆ خۆم و بۆ ژیان و بۆ کەسە نزیکەکانم بێ خۆم باش کەم خۆم باشەکەم باشترین شتەکان بۆ خۆم بەکارێنم لە مەنزومەیەکی تریش ئینسانیشەوە ئینسان شایەنی باشترین شتە لەم دنیایە چونکە خوا ڕێزی لێ ناوە تۆ تەسەور کە هەموو ئەم شتەی لەم گەردوونایە تەنها مرۆڤە خاوەنی ئەقڵ و ئیرادەیە هەموو شتەکانی ئەم گەردوونە بۆ خزمەتی مرۆڤ کرا بەڵام بە ڕێگەی دروست ئەو خزمەتەی بۆ مرۆڤ مرۆڤیش ئەبێ بیکات بە خزمەت بۆ گەردوون جارێکی تر بۆ خزمەت بۆ ئاژەڵان بۆ ژینگە بۆ ئینسانەکان بۆ هەموو مەخلوقات ئەو کاتە ئەگەر مرۆڤ بەم بەم ئاستە بیری کردەوە هیچ کێشەیەک لێ نییە من خۆم خۆشەوێ لەبەروی خۆم خۆشەوێ خزمەت بە خۆم ئەکەم خزمەتم بە خۆم کرد ئەبمە خزمەت بۆ خەڵک نابم بار و ئەرگرانی لێرە پێچەوانەکەی لێر پێچەوانی کەسە چییە؟ کەسێکی خۆپەرستە. ئەو کەسەیە خۆی خۆش ئەوێ بەس ڕقی لە خەڵکە. خۆی خۆش ئەوێ کەسی کەی خۆش ناوێ. هاوڕێکانی خۆش ناوێ، کۆمەڵگاکەی خۆش ناوێ. دێت هەرچی تاقە و وزە هەیە بە خۆی کەسبێکە. هەموو کاتە خزمەتی خۆیەوە بۆی بڵێ من هەم. من یەکەمم، من شایانی باشترینم، من باشترینیشم. شایانەکە قەینا. مرۆڤ شایەنی باشترینە باسمان کرد بەس تۆ پێت وایە تۆ یەکەمی تەنها تۆ سەنتەری تەنها تۆ بڕیار بەدەستی و تەنها تۆی گەر تۆ نەبی دنیا ئەڕوخێ. دنیا ئەڕوخێ و تەنها تۆی شتەکان بەڕێوە بەی ئەبێ سەنتەر بی ئەمە زۆر زۆر گرفت باشە کاک ڕێباز چی وا لە تاکەکان ئەکا چی وا لە مرۆڤ ئەکا کە بگاتە ئەم ئاستە کە بەتەنها خۆی بەلاوە ڕاست بێ هەموو کارێک بەس بۆ خودی خۆی بکا؟ زانی لانە خان ئەگەر ئێمە کەسێکی باش یا خراپ با بڵێن بە ڕوانگەیەکی پەروەردەیی باسی کەین چۆن دروست ئەبێ ئەمە کۆمەڵە تیۆر هەیە ئەسڵەکە ئەوەیە کە منداڵی لە چ خێزانێکە چ ژینگەیەکە بێجگە لە جێنەتیک کە ئەو سەبەبێکی ڕئیسیە لە دروستبوونی کەسایەتیمانە منداڵێک لە خێزانە نازێکی زۆر زۆری پێ ئەدرێ وێنەیەکی خەیاڵی خرتە پێشاوی تۆ جوانترینی تۆ باشترینی ماشەڵڵا و لێ بێ ماشەڵڵا ئەوەنە وەسفێکات ئەم کەسە زۆر جار بیرەکاتەوە بڵێ بەڕاستی من ئەوەنە باشم من ئەوەنە چاکم من ئەوەنە جوانم من ئەوەنە بەتوانام ئەکەوێتە گومانەوە پاش ماوەیەکە دایک و باوکی ئیسرارەکەن لەسەر ئیسرار ئەبێ بە واقعی لێی چێتە کۆمەڵگاوە دێت ئەم وێنەی دایک و باوکی خۆی بە جەستە ئەکات بێ بە سەنتەر بێ لیدەر بێ ناو هاوڕێکانیا ئەیەوێت هەموو شتێ لە خزمەتی ئەوە بێت توش کێشە دێت دواتر نازانێت سەرەکەن دایک و باوکی. چ کێشەیەکیان بۆ منداڵە دروست کردووە کە بە شێوەیەک و ناواقعی پەروەردەیان کردووە. منداڵەکەی تۆ هەندێک سیفەتی جوانی هەیە، بڵێ کوڕم کچم ئەم سیفەتە جوانەت هەیە بەردەوام بە لەسەری بیکە بە خزمەت، بەڵام ئەم کەموکورتیانەش هەیە ئاگادار بە چاکی کە. ئەو هەندێک دایک و باوک هەیە تەنها لایەنی باشی منداڵەکان ئەڵێن بە شێوەیەکی زیاد لە حەدیش وەسفی ئەم باشە ئەکەن زیاد لە بە شێوەیەکی نائاسایی یعنی دایک و باوک هاتە بۆ لام منداڵەکەم ئەوەنەی پێ جوان بۆی توتی لە جوانیە یوسفە یوسفە دوای سێرپان کرد منداڵەکەی جوانە بەرفعل یعنی خوای گەورە پێدام بەس ئەو یوسفە نییە سەدانی کە هەیە لەو جوانترە خۆ تاوانی ئەم نییە باشە بەس ئەم منداڵە خۆی وا بینێ جوانترین کەسە دواتر دواتر غرورێکی بۆ دروست ئەبێ بە کەس ڕازی نابێ نەمان بینیوە کەسایەتێکمانە بووە کچ یا کوڕ بووە داوای شتی زۆر زۆر گەورەی کردووە هەستمان کردو ئەم داواکاری ئەم تەڵەبەی ئەم کچە یا ئەم کوڕە گەنجە هەیەتی ناواقعیە زۆر ئاساییە بڵێی من حەزم لە کەسێکی لە خۆم باشترە لە خۆم جوانترە مافی خۆتە باشە ئینسان تموحی هەیە. چۆن ئەم کەسە بناسینەوە کەسێک کە خۆپەرست بێ بەردەوام خۆی لا پەسەند بێت کەسی تری لا پەسەند نەبێت و کەسانی دەوروبەری بەکار بێنێت چۆن بیناسینەوە تا بەکارمان نەیەن؟ زۆر جوانە مامۆستا ڕەوەند تۆ کەسی خۆپەرست کەسی ئەوانەی خودخوان ئەو کەسانەن دایمەی خوا وەسفی خۆیان ئەکەن زۆرترین کات قسە ئەکەن ستایشی خۆیان ئەکەن ڕەخنە قبوڵ ناکەن خاڵێکی ترەوەی ئیستغلالت ئەکەن ئەبینی دایمەی خوا چواردەور بەکارێنن بۆ خۆیان یانی تەنها ئەو کاتە لەگەڵ تۆ کۆکە لەگەڵ تۆ هاوڕێیە کە تۆ ئیشی پێتە ڕەحمەتت لێبێ کە بەڵێی بۆ ئەکەی کە نەخێری بۆ ئەکەی پەیوەندیەکە قەت ئەبێ ئەچێ بۆ کەسێکی تر ئەم کەسانە زۆربەی کات زۆر هاوڕێ ئەگۆڕن زۆر شوێن ئەگۆڕن بە دوای شوێنێک پەناگەیەکی ئاراما گەڕێ کە بەڵێی بۆ بکەن هاوسەرەکەی بێ منداڵەکانی بێ کەسوکاری بێ ماڵە قەزورانی بێ لە دەوامەکەی ئەبێ لە هەر شوێنێک بەڵێی بۆ نەکرێت قبوڵ نەکرێت بۆ شێوی کە خۆی ئەیەوێ ئەو شوێنە بەجێ ئەیەڵێ ماوەیەک ئەجەنگێت دواتر تەحەمول ناکا شوێنەکە بەجێ ئەڵێ هاوڕێ ژینگەی ئەبینی ئەم هەموو خەڵکە چی ئەیناسێ و هاوڕێ سەرەکیشی نییە لە ژیانە بۆ هەر ماوەیەک من ئەیناسم تەحەمولی ناکەم نەئیکی ڕەفزێکی ئەیەمێ ڕەفز لە چیە لەوەی کە ئەڵێی نەخێر ببورە ئەمەی کە داواکەی نا قبوڵ نییە لە سەرەتا جا خاڵێکی تر کە خاڵێکی لە خاڵەکانی ترم کەسانە بێ وەشار بین زۆر زیرەکن زۆر زۆر زیرەکن لە ئیلاقاتی کۆمەڵایەتیە لە کاریگەر دروستکردنە کاک ڕەوەند یعنی بە شێوەیەکی خەیاڵی وێنە بە خۆیان ئەیەن ئەڵێی ئەمە چ ئینسانێکە یەکسەر کەوتە ژێر کاریگەریەوە بە کورتەکەی ژەهرە بۆ دائەنێ باشە زۆربەی ئەو هاوسەرانی کە هاوسەرگیریان کرد لەگەڵ کەسێکی نەرگسیا لە سەرەتا زۆر موعجیب بوون ئەڵێ وتمان ئەمە کەسی خەونەکانمانە زۆر زۆر شتی واقعی و سوپرایز و شتی سەیر و سەمەرەی کە بەس هەر ئەوەنەی کە ڕامی کرد تر هەموو شتێکی لێ تایکا بە کۆیلەی خۆی. کەواتە چی بکرێ بۆی کە نەکەوینە ئەو داوەوە؟ ئەمە موهیمە چی بکرێ ئێمە قورسە بەڕاستی ئەوەی کە ئێمە کە ئەبینین باسی زەواج ناکەین ئەوە شتێکە قوڵترە چۆن بڕێتە ناو کەسی شیاو هەڵبژێرین بەڵام لە ژیانمانە هاوڕێمان هەیە تەنانەت دایکمان بە خۆمان خودی خۆمان زۆر جارەیە ئێمە هەست دەکەین کۆمەڵێ سیفەتی خۆپەرسی و خراپ و نەگەتیڤ لە خۆمانا هەیە بیرکەینەوە سەیرەکەین ئەم شتانە خەڵکێکی تر هەیە لە من باشترە لە من دەوڵەمەندترە لە من جوانتر لە من بە شخصیاترە بە پێوەری عام ئەڵێم پێوەری کۆمەڵگا بە ئەندازەی من وەسفی خۆی ناکا بە ئەندازەی من دڵی بە دنیا خۆش نییە بە ئەندازەی من متمانەی بە خۆی نییە شتێک هەیە یانی من ناوەقعێک لەم ناهێ دێ فلتەر لە خۆم ئەیەم شۆکێکم بە دروست ئەبێ پێوەر دروست ئەکەم چی بکرێ ئەو خەڵکانە لە مامەڵەکردنە زۆر گرنگە کاک ڕەوەند ئێمە ئەو خەڵکە کە مامەڵە لەگەڵ ئەکەین نەبینە یارمەتیدەر بۆی گەشە بکەن. باشە کەواتە ئەم گرنگە کەسانە کە ئێمە بزانین چۆن و بە چ شێوازێک مامەڵە لەگەڵ ئەو کەسانە ئەکەین. کە ناسیمانەوە دوای مامەڵە ئەکەین کە ناسیمانەوە مامەڵەکە چۆن ئەکرێ ئەوی کە ئەم کەسە ئەبێ قبوڵ نەکەی تۆ بە بەکار بێنێ بۆ ئەگەر تۆی بەکار نە ڕەنگ بێت زۆر جارێن ئێمە ئەزانین کەسە زۆرێک بەزەیمان پێاتەوە زۆر وەسفی خۆیەکا و ئەوەکە ئەزانین بەڵام ئەم بەڵێ کردنە ئەم بەدەمەوە چوونەی بۆ ئەم کەسە وای لێ ئەکاتە بەردەوام بێت. زۆر کات دەڵێت دوای خواست و ئارەزووەکانی ئەو کەسانە مەکەوە. نابێ بکەویت ئەزانین چی بەکارت دێن لانەخەن یانی ئەوە نیە من لە ئێستا پێویستم بە کاک ڕەوەندە، کاک ڕەوەند داوات لێ ئەکەم یارمەتیم بە لە تەنگانە دۆخێکی زۆر ئاسایم دواتر کاتمەوە دۆخی خۆم ببورە زۆر سوپاس بۆ هاوکاریەکەت ئەو نە سوپاست دەکا نە پێی ئەزانێ و نەش ئەشوەستێ بەڕاستی زۆر ئاسایە کەسێک پێویستی بە تۆ بێ هاوکاری کەی بەڵام ئەو پێی وایە ئەو پێی وایە ئەو شایانی. ئەوەی کە تۆ خزمەتی بکەیت. کە واجبێکە لەسەر شانت و ego یەکی هەیە، ego یەکی لانەخان لە مێشکی خۆیا هەیە من لە تۆ گەورەترم. ها تەشبیه لە کوردەواریە لە نانێ چینی کۆمەڵایەتیە من سەیدم تۆ مسکێنی، من کوڕە ئاغام تۆ کێیت، من شارم تۆ لادێیت. ئەمانە کۆمەڵێ پێوەری دەروونین گرێن لە ڕاستیا. ئەگەر تۆ شاری، شاربوون چی بە تۆ بەخشیوە؟ چی چۆن خۆت بەرپرسی، چەنێک خۆت بەشداری لەم دروستبوونی کەسایەتیە باشەکەتە. هی دایکتە، هی باوکتە، هی کۆمەڵگاکەتە، هیچ هی خۆت نییە. مافی ئەوەت نییە من بچەوسێنیتەوە کە نیمە. باشە من خاوەنی بڕوانامەی دکتۆرام، کاک ڕەوەند دکتۆرای نییە. پێکەوە خوێندوومانە. هەلومەرجێک منی گەیاند بە زانکۆ. ئەوی نەیتوانی. ئێستا من پێم ئەڵێن دکتۆر و ئەڵێن کاک. باشە هیچ لە مەوزوعەک نەگۆڕاوە. بەس ئەگەر هات من دالەکەم کردە خزمەتی کاک ڕەوەندەوە ئەو کەتە زۆر زۆر جوانە بەڵام کردمە هێزێک بۆ چەوسانەوەی کە تۆ خوێندن پێ تەواو نەکرا تۆ کەمتری تۆ پێویستە خزمەتی من بکەی ئەمە نەخۆشی ڕێگری نابێ کۆمەڵگا ڕێگە بەم خەڵکانە بەن بە هیچ پاساوێک هیچ پاساوێک ڕێگە بۆ نادەن کەسێک بە ناوی ئەمە کە سەر عشرەتە ئەمە مەسولی سیاسیە ئەمە وەرزشکارە ئەمە بەڕێوبەری فەرمانگەکەتە هەر یا شتێک کارە لەگەڵاکە ڕەنگە کارە لەگەڵاکە فەرمانبەرێکی ئاسایی بێ کارە لەگەڵا بکات بەڵام بالضبط ئەو بالضبط خۆی پێ شتێکی تر بێت خۆی یان پێ شتێکی دنیایەکی ترە زۆر جیاوازی بە خۆی دروست بەڵێ کردبێت. کردن بەمانە داننانە بە گەورەی ئەوە باش. ڕێزگرتن لەمانە کە شایانی ئەو ڕێزە نین کە خۆیان بەڵێ. ئەیانەوێت داننانە بە کەسەکە بۆ بەردەوامی بە. باشە کەواتە کاک ڕێباز چەندە گرنگە ناوبەناو بیریان بهێنیتەوە کە ژیان بە تەنها لە چواردەوری ئەو کەسەیان ناسوڕێتەوە بەڵکو کەسانی تریش هەیە کە ئەم خووەی کە لەم کەسایە هەیە و کە کەسێکی خۆپەرستە و کە ئەبێت بۆ هەموو کارێک کە خۆی بەلاوە ڕاستە و قسەی کەسی تر وەرناگرێت، تۆ ناوبەناو ئەوەی بیر بێنیتەوە کە بە تەنها تۆ نیت کەسی تریش هەیە. لانە خان بەڕاستی مامەڵەکردن لەگەڵا نەقورسە یەعنی سەراحەتەن یەکەم شتێ یەکەم هەنە جار خودبینینیان نیە ئەم کەسانە ئەوان نمونەیەک هێنمەوە واتە ڕۆژێکیان هەست ناکەن کە خۆیان وان؟ ئا ئا بزەبت با زۆر نمونەیەکی نزیک لەم حاڵەتە هەیە و نمونەیەکی واقعی لە ژیانمانە کەسێکی خزمانە ڕەزیلە ڕەزیلەکەی بۆ بە نەخۆشی یانی ئەگەر تۆ بچی ماڵان ئەبێ خواردن بەری ئەڵێ مە یا بێ خواردن بەری ئیتر الی آخر هەموو خەڵک کە باسی دانیشن بەشێ لە زەمەکانیان کە ئێوە چن بەداخەوە بۆ ماڵیان کاک ڕێباز؟ باسی ئەو بەڕێزە ئەکەن ئێوە چن بۆ ماڵیان؟ ها؟ ئێوە چن بۆ ماڵیان؟ وەڵا ڕۆشتن بێ خواردن بەری ئەرە بە وەڵا دەستی بەتاڵ نابێ بڕۆن. نابێ ئەبەدەن ئەوە دڵنیابە جا ڕۆژێکیان هەر لە کەناڵی کوردسات ڤیدیۆیەکە بوو بەرنامەی قاقای وابزانم بەڵێ. باسی ڕەزیلەکە وتم دکتۆر ئەمە بنێرە بۆ فڵان کەس ئەمە ئیتر خۆی تێگا چ حاڵی چۆنە کە ڕەزیلی چۆنە و ئەو بچی لە ماڵیان سەیری کەی باشە دوو ئەخە کاک تۆ ڕێباز. بەس من دڵم خۆش بەمە شتێکەکەیت ناردم وتم بەشکم ها ئیسە دەرەکەوێ کەسایەتی خۆی چۆنە ئەڵێ وەڵایی تر شۆکێکە بێت و بیرەکاتەوە خۆ ڕەنگە توانێ خۆی بگۆڕێ بەڵام بیرەکاتەوە بڵێ من تایس نەمزانی ئەمە حاڵمە من زۆر زۆر وەزم خراپە من ئەمە وەن کە ناردمان پێچەوانەمان دەستکەوتبوو تبی ئا ئەمە پیاوە ڕاستی ئەمە پیاوە ئیتر ئێمە نائومێد بووین یعنی تبووی ئەمە نەمزانی ئەوە مەجالی زیاتر. خەڵکی باش هەیە هێشتا خەڵکی وەکو من هەیە کە عاقڵ بیرکاتەوە ئەمە عەقڵەکەی ئێمە وامانزانی بێ بە دەرس ئەم کەسانە لانەخان خودبینیان نییە کە ئینسان توانای خودبینی نەبوو ئەمە نەخۆشە نەخۆشە یعنی پێڵی کاکە تۆ ئاوایت ئەڵێ نا ناتوانێ وێنەی خۆی بکە بەس ئینسانی تەبیعی کاتێک پێڵی براگیان ڕاستە تۆ کەسێکی باشی بەڵام ئەم کەم کورتانە بیرەکاتەوە ئەڵێ وەڵای ڕاستەکەی ئەبێ چاکی کەم نەمزانی ئەوە لە منا یەکسەر زۆر زۆر خۆش ئایەکی بە دڵایەتەوە بەس کە بەرگری لە خۆیەکە نائومێد دەبی ئەم خەڵکە یەکەم خودبینیان نییە زۆربەیان یعنی پێیان ئەسڵەکە خۆیانن دووهەم قبوڵی ئامۆژگاری ناکەن قبوڵی ڕێنمایی ناکەن سێهەم ئەگەر بیشیکەن قبوڵکەن ئیتر ئیلاقە دروستەکە چونکە نائارامی بۆ دروستەکەی ئەو لە پێویستی بە ژینگەیەکە کە بەڵێ بۆ بکرێ کە کاتێک بینی تۆ ئامۆژگاریەکە یانی ها عەیبەکانی ئەبینی ئەو لوتی زۆر زۆر بەرزە باش خۆپەرست زۆر متمانەی بە خۆیەتی بەڵێ. بەڵام سوودێکی هەیە خۆپەرست با بزانین ئەدی بزانین چیە؟ خۆپەرست ئەبن بە شت یانی ئەبن بە نووسەر ئەبن بە سەرکردە ئەبن بە سیاسی ئەبن بە بزنسمان لەبەر چی بە نائەخلاقی تواناکانی چواردەور بە خۆیان ئەبەن و ئەمەنە متمانەیان بە خۆیانە زۆر جار هەیە خەڵک فریو ئەدا بین لە هاوڕێکانمانا بینین دوو چانسێک بۆ من و بۆ تۆ هەیە من خۆپەرستم یەکسەر ئەڕۆم پێشەکەوم تۆش ئەڵێی دیارە ئەمە شایستەیە بۆیە ئاوا ئەڕوا تۆ لە خۆتۆ ئەیتە دواوە من ئەڕۆم پێشەوە کە ڕۆشتم چانسی تر چانس ڕائەکەم بە بێ چانسەکانەوە کاتێک مزانی من بووم ئەمری واقع بوومە سەرکردە ئەبینی سەرکردەمانە لەم کۆمەڵگایە بە هیچ پێوەرێک سەرکردە بوونی تیا نیە ئەبینی عینادە ئەبینی زۆر خۆی پێ گەورەی ئەڵێ قسەی نابێ بدارە ئامادەی میللەتەکەی تێک بشکێ برسی بێت تارە بێت لەسەر وڵاتەکەی بەس قسەی نەدا لە عەرز چونکە خۆی زۆر زۆر پێ گەورەیە. قسەی ئەو قسەی کۆتاییە، قسەی یاسایە، قسەی خوایە، قسەکانی ئەوە. کاک رێباز ئەمە چۆن ئەمە پیاوترێ نەخۆشی دەروونی ئەگەر ئەگەر نەخۆشی دەروونیشە چۆن ئەم کەسە ئاگادار کەیتەوە کە ئەم کەسە حاڵەتێکی ناتەبیعی هەیە نەخۆشیەکی هەیە و پێویستی بە چارەسەرکار هەیە؟ ئەگەر سەری مێژووکین هیتلەر هەیبووە وەک باسەکرێ دکتۆرەکان ئەڵێن ستالین هەیبووە ماسۆلۆنی هەیبووە زۆربەی دیکتاتۆرەکان ئەم حاڵەتی خۆپەرستی و نەخۆشی و خۆپەرستیان هەبووە خۆیان ئەوە نەخۆشویستەوە نە گەورە بوون ئامادە بن زۆر شت بکەن بەڕاستی ئەو پرسیارەی تۆ زۆر زۆر گرنگە هەستیارترین شتە وەڵی کاکە تۆ نەخۆشیت پێویستی بە چارەسەرە ڕەنگ بێ ئەو کەسانە ئەو کەسە گەورەکان تۆ لەناو بەرن ئەسڵەن گرفتەکەی قبوڵی ناکا قبوڵی ناکا زۆر زۆر قورسە بەڵام هەندێک کات هەیە کەسە نزیکانی کەسەکە کەوەنە ماندوو بن کێشی کۆمەڵاتی بدروستە لەگەڵ هاوسەر و نزیکانە چکە نەجارێ ئەم کەسە چەند سەرکردە بێ چەند گەورە بێ مەغلوبی کەسە نزیکەکە هاوسەرەکەیەتی یعنی لە دەرەوە وڵاتێک بەدەستیەتی بەڵام لە ماڵەوە فەرمانڕەوایەکی هەیە ئەمە شتێکی سایکۆلۆژیە ئەوەی کەسەی لە دەرەوە زاڵمە لە ماڵەوە مەزڵومە لە دەرەوە ئاغایە لە ماڵەوە ڕعیەتە ینی ئەوەیە زۆر جار ئەچێ ژێر کاریگەری خێزانەکەی هاوسەرەکەیەوە لە ڕێگەی ئەوەوە قبوڵیەکات بێت بۆ لای کەسێکی چارەڵێ متمانەی نییە ئەم کەسە چارەسەرکاری دەرونیە دکتۆرەکە بە تەکنیکی زۆر زۆر بەقوت کەسایەتیەکانی پیشانەیە ئەڵێ ئەمە یەک کەسایەتیمانێ ئەمە یەک ئەمە دوو ئەمە سێ ئەمە سێ ئەمە چوار تۆزێ بیرەکاتەوە ئەڵێ من ئالەمەیانم ئەمجا پێی ئەڵێ ئەم کەسایەتیە پەیوەندی کۆمەڵ بۆ سەر کەسی نەرجسی یا خۆ خود خۆپەرست ئەم کەسایەتیانە عاقیبەتیان چییە پەیوەندیەکانیان تێکەشکێت تووشی نامۆبوون و خەمۆکی ئەبن بێزراو قبوڵکراو نابن لە کۆمەڵگا هەموو ئەوانەشی کە لە چواردەوریان هەموو ئینسانی ڕیاکارن ئینسانێکن خۆشیان ناوێ لەبەر پلە و پۆست و پایە لەبەر ئەوەی کە ئەنی مومکینە من لە شوێنێکا هەبم خەڵکێک دوای من بکەوێ بەس هیچی ڕاستەقینە نییە لانە خان یانی ئەمە زۆر زۆر موهیمە ئەمە شۆکێکە بۆ کەسە یانی ئەو خۆی دا بە کوشت ڕەسمی لە پاڵ ئەگرێ گەورەم سەیدم شێخم نازان بابەتانە ئەڵێ تێی بگەیەنی ئەم کەسانە کە لەگەڵی توان ئەمەش قورسە تێگەیاندنی هیچیان کەسی ڕاستەقینە نین هەموویان لەژێر کاریگەری ئەو زەبر و زۆرەی تۆیان بۆ هەر بچووکترین لەحزەیەک، بچووکترین شۆکێک بێ بە پشت بەرێن، یەکسەر پشت چواردەورە چۆڵەکەن. باشە کاک ڕێباز ئەکرێ بڵێین ئەم کەسانە نەقسێکیان هەیە بۆ شاردنەوەی نەقسەکەی خۆیان بە ئەمە ئەکەن؟ بە دڵنیاییەوە، بە دڵنیاییەوە ئەمە گرێی دەروونیان هەیە. یان نەقسێ یان چەند نەقسێکیان هەیە بەڵام بۆ ئەوەی کە ئەمە بشارنەوە لە من کە ئەیبینم ناچارە ئەمە بەکاربێنێت ئەو ڕێگایانە بەکاربێنێت کەواتە هەستی بە خۆ بەکەم زانینیان هەیە. ئەزانی کاک ڕەوەند ئەو کەسانەی کە خۆیان دەرئەخەن زۆر حەزیان بە دەرخستنە گرفتیان هەیە ئەو کەسانی حەزیان بە ناوبانگە گرفتیان هەیە کەسانی تەندروست حەزەکەن خزمەتکار بن چێژ لە خزمەت ئەبینن چێژ لە قوربانیدان ئەبینن ئەو ستایشەی کە لە دەرەوە چاوەڕێکە لە ناخەوە تۆ وەرە خۆت خۆت قبوڵ بێت تاوەکو من تۆم قبوڵ بێت هەردووکی گرنگە بەس ئەوەی خۆت ئەسڵترە تۆ ئەزانی مومکینە من تۆم قبوڵ بەڵام نەتناسم ڕاستە. مومکین لەسەر کۆمەڵێک دیمەن لەسەر هەڵوێستە جەنابت قبوڵ بکەم کە لەگەن شتی کاتی بێ لە جەنابتە ڕۆژێک کاک ڕەوەند دەبین لە بازاڕا یارمەتی هەژارێک هەیە دەستگیرەی پیاوێکی پیرەکە ئیتر پێم وایە ئەمە وێنە ئەسڵەکەیتی دێم ئیتر کاک ڕەوەند دەبینم بەڕاستی تۆ ئینسانی بەڕاستی تۆ گەورەی تۆڵی okay دەست خۆش بەڵام تۆ نازانی من کێم من شتی زۆر لەو باشترم یان ئەسڵەن زۆر شتی خراپێ تۆ نەتبینیوە قەدەری خوا ئەو لەحزە تۆ منت بینیوە لەبەرەوە ئەسڵ وایە کاک ڕەوەند ئێمە لە ناخەوە خۆشەویستی خۆت بەدەست بێنین ڕەزامەندی خۆت بەدەست بێنین کاتێک لە خۆمان قبوڵە خۆمان خۆش بێ ئەم موهیمترین شتە ئینسانە ڕۆحیەکان ئەوانەی کە تەزکیەی نەفس ئەکەن ئینسانەی کە ئیسڵاحی کۆمەڵگا ئەکەن ئەوانەن کە خەریکی پەروەردەی زاتی خۆیانن ئەمانە خەریکی عەیبەی خۆیانن عەیبەی خەڵکیان لەبیر ئەچێتەوە یانی کاتیان نییە بۆ عەیبەی خەڵکی کاتی بڕوا کە قەت زەم ناکەن ڕەخنە لە کەس ناگرن ئەڵێن کەسێک کە شایانی زەمە خۆمانین کە نزیکترین کەسین لە خۆمانەوە کەسێک شایانی ڕەخنە بێ خۆمانین کە بەرپرسین لە خۆمان من کە بەرپرسیارەتی خۆم جێبەجێ ناکەم بەرامبەر عەقڵ و نەفس و جەستەی خۆم، چیم داوە بە کاک ڕەوەند و لانە خانەوە؟ چیم داوە لە ئەمە ئینسانی هۆشیار ئینسانە بە ئاگاکان ئەمە ئەکەن. باش. بەداخەوە کەمینەیەکی زۆر کەمە گەنە ئەم مەرحەلە لە ژیان. زۆر باشە کاک ڕێباز ڕەنگە تۆزێ قورس بێت تۆ بە کەسێک بڵێی وەرە با ببم بۆ لای ڕێنماییکارێکی دەروونی یاخود پزیشکێکی دەروونی تۆ حاڵەتێکی لەم شێوازەو هەیە ڕەنگە قبوڵی نەکات بێت بەڵام ڕاستە. پرسیارەکەی من ئەوەیە ئاخۆ هاوڕێیەک یاخود هاوسەرەکەی یاخود. یەکێک لە ئەندامانی خێزانەکەی ئەتوانێت کاریگەرییەکی ڕاستەوخۆ و ئەرێنی هەبێ لەسەر ئەم کەسە کە بەرە بەرە لەم خۆپەرستیە ڕزگاری بکات واتە کەسانی چواردەور و هاوڕێ ئەشێت بێتە هۆکارێک بۆ ڕزگاربوون لەم گرفتە دەروونیە؟ بە دڵنیایەوە بە دڵنیایەوە ئەم کەسە خۆپەرستانە ئەم کەسە نێرجسیانە ئەم کەسانی کە زۆر زۆر خۆیان پێ سەنتەرە و بابەتانە لە point ێکا موعجیبی کەسێکن کەسێکی نزیکی خۆیانن دواجار شیفتەی کەسێکە بن کاریگەری کەسێکیان لەسەرە لە قسەوە دەرناچن مرۆڤ سروشتی مرۆڤ وایە یعنی کەسە کەسێکی ئەبینی کەسێکی زۆر سادەیە بەڵام ئەم موعجیبی ئەو کەسەیە زۆر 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 یعنی ئەبینی چەند هێز بجوڵێنە بۆم کابرا کچەکەی خۆی نایەتەوە بە تۆ مەسەلەن یا ئامادە نی تەنازول بۆ شتێ بکە بەس یەک کەسی بەسیت کە پێمان وایە زۆر بەسیتە ینی زۆر کاریگەرشت ئەو دروست دەکات بەڵێ هاوڕێی باش کە ئەزانێ کاریگەری و کەسی لەژێرە لەژێر کاریگەری و کەسایە ئەتوانێ زۆر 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 ئەم کەسە باڕاست نەک بۆ چارەسەریکە یارمەتیدا بۆ چارەسەر چونکە مومکین نییە ئەو کات ئەگەر تۆ داوای بڵێ وەرە بە چارەسەرەکەم دڵنیا بە پەیوەندی کۆتایی پێ تەحەمولی ئەوە ناکا بەڵام ئەتوانێ ئاڕاستەی کە بۆ لای بەڕێز بۆ لای من بۆ نمونە گەر چارەسەرکاری دەرونی ئەمە بۆ نێوانی هاوسەرەکانیش زۆر گرنگە کاک ڕێباز ڕەنگە هاوسەرەکان ئیتر پیاوەکە بێ یاخو ژنەکە بێ یەکێکیان خۆپەرستیەکیان تیابێ گرنگە کە بزانرێت چۆنیش مامەڵە لەگەڵ یەکتریاکەن بۆی کە گرفت و کێشەی خێزانی لێ نەکەوێتەوە. وەڵا لانە خان ئەوە ئیتر کەسی خۆپەرست و نەرسی لە هاوسەریا ئیتر یانی کۆتایی شتەکەیە یانی کۆتایی شتەکەیە یانی یەک حەلی هەیە بەس ئەمە گرنگە لە سەرەتاوە حەل بکرێ کە گەیشتە مناڵ هاتە ژیان و بۆ تەمەن بێت ئەم ژنە یان پیاو بێ قبوڵی کە یانی هیچ حەلێکی تر لەو تەمەنە کەسایەتی تەواو تۆکمە ئەبێ و کامل ئەبێ بەس لە سەرەتاوە لە سەرەتاوە زۆر گرنگە هۆشیاری ئەم ژن و پیاوە بەرامبەر بە یەکتری بەرامبەر کەسایەتیەکان زۆری کەسایەتیەکان کە ئەیخوێنن کە هەستی کرد ئەم سیفەتانەی تیا تازە خۆ بووی بە هاوسەر مومکین ئەمانە چارەسەر قابلی چارەسەرە لەو کاتانەی کە هێزت ماوە توانات ماوە خۆت ئەزانی لە سەرەتاکانی زەواجا دەسەڵات هەرەمێنێ هەندێک point هەیە لە بین هاوسەرانە بەڵام کە بوو بە سێ و چوار ساڵ ئیتر ئەمری واقع بوو یەکیان سەرەکەی بەسەر ئەوەکەی تریانە زۆر کەمەنە جار تەوازن جەنگەکە ئەڕوا بە ئاوا بە باڵانسی ئەڕوا ئیتر لێکیکانێک دەن بە عەرزە. باشە کاک ڕێباز باست لەوە کرد لە گفتوگۆکانا وتی ئەم کەسانە ئەبن بە سەرکردە ئەبن بە شت و ئەگەر دەرفەتێک هەبێت بۆ کەسێک ئەو کەسێک کە خۆپەرستە ئەچێتە پێشەوە و ئەو هەنگاوەکان ئەبڕێت بەڵام شەرتە ئەو کەسەی کە ئەگا بە شوێنەکە ئەگە بەگا بە پلە و پۆستەکە ئەگا بە کورسیەکە پرۆژێکی باشی هەبێت یان نەخێر ئەنجامێکی باشی لە چاوەڕوان ناکرێت. هەندێک جار پرۆژەی جوان تەقدیمەکە بەڵام تا پرۆژەیەک جوان تەقدیمەکە سێیکە خراپ وێران نەکات ئەو پرۆژە جوانەش لەسەر ئەفکاری خۆیەتی و بە مەزاجی خۆیەتی هەر کاتێ لایدا لە فلتەرەکەی ئەو تێکیاتەوە ئەو پرۆژە یەکسەر کۆ فەشەل پێ ئەهێنێ لەبەرەوە نابێ ئومێدمان بەم کەسانە بێ ئەم کەسانە زۆربەی کات کارەساتی گەورە ئەخوڵقێنن زۆربەی کات تەنانەت تەنانەت ئەبن بە پزیشکێکی ناوبانگ زۆر زۆر زیرەک ئەبن بەڵام کارەساتی گەورەی عیلمی ئەخولقێنن بۆ نەخۆش ئەمەنە کیبری هەیە ئەمەنەی خۆپەرستە ئەمەنەی ئیگۆکەی بەرزە ئامادە نیە بڵێ من هەڵەم کردووە ئامادە نیە بڵێ داوای لێبوردن دەکەم پێم چارەسەر نەکراوە بەڕاستی پێ بڵێم یەعنی بەداخەوە نابێ ئومێدمان بەم کەسانە بێ یەعنی ئەبێ بترسین ئەمانە ئەمانە دایمەی خوا نەفسیان بەسەر ئەقڵ و دەرونیانە زاڵە باشە ئەگەری هێندەی هەیە مەرج نیە کەسێکیش ببێ بە سەرکردە یانی ئیلا بێ خۆپەرست بێ هەنێ جار هەیە کەسێک بەڕاستی ڕەگەزی سەرکردەبوونی تیایە ڕەگەزی ئەوەی کە توانێ بێتە خزمەتکاری کۆمەڵگا ئەوشی بینی زۆر زۆرمان هەیە بەڵام ئەم کەسە کۆمەڵگا خاتە خزمەتی خۆی چوادەرە خزمەتی خۆی بۆی ئەبێ بترسن لە هەر لەحزێکا پەنێکەیە قوڕ بەسەر ئەو مێژوو ئەکا بەسەر ئەو کۆمپانیا ئەکا یا ئەو وڵاتە ئەو هەرێمە ئەکا ئەبێ زۆر بترسین لەم حاڵەتانە بێ کۆمەڵگاش تۆزێک وریا بن لەوەی کە کەسێک هەیە کاریگەرە و پڵێن کاریزما بزانین چەنی حاڵەتی نەرجسی بوون یا خودپەرستی خود خەرخی تایە ئەبێ زۆر زۆر ئاگابین لەمە زۆر زۆر ئاگابین یعنی باوەڕ بکە کاتێک کە دراسی ئەم حاڵەتانەم کردووە نەزرەم گۆڕا بۆ زۆر کەس کە پێش موعجیب بووم باشە بەڵێ بە فعلی بەتوانایە بەڵام نائەخلاقیە تۆ کەسێک تەوێ کە بەتوانا بوو خاوەنی هێز و پارە بوو بەڵام دوایی هەست بە ئەمان بکەی کاک یعنی تۆ بۆچی ڕقت لە هەندێ حاڵەت هەیە مەسەلەن ئینسانێکە لە خۆت گەورەتر هەستەکەی ئەچەوسێنێتەوە بەڵام کە منت بینی لە تۆ دەوڵەمەندترم با بڵێن ڕووی مادیەوە لە ڕووی لە تۆ زاناترم لە ڕووی زانستیەوە لە ڕووی لە ڕووی تۆ کەسایەتیم هەیە بەڵام هاوکارتە بم دەست دەست گیرۆی باش. دەکەم ئەڵێم کاک ڕەند وەرە لەگەڵ منا منیش پێی گەیشتووم وەرە تەجروبەی خۆم پێشکەش دەکەم تۆ شانازی بە منەوە ئەکەی کاتە تۆ دوعای خێر بۆ من ئەکەی بەڵام کە من تۆم چەوسانەوە ڕقت لە من ئەڵێی دوعا لە من ئەکەی خوا خواتە. ڕۆژێ من بکەوم و بۆ ئەوەی ئیتر لەم بەڵایە ڕزگارە بێت چونکە هەستەکەی سەرکەوتنی من شکستە بۆ تۆ بەڕاستی. باشە کاک ڕێباز مەرجە بۆ نمونە کەسێک سەرکەوتوو بێت لە کارێکا باشە. ئەو سەرکەوتنەی لەو کارەیا وای کردبێ کە ئەم خۆپەرستیە لە ناخی ئەم کەسەیا دروست بکات چونکە ڕەنگە ئیتر ئەو کەسە خۆی لێ ببێ بە شت بڵێ ئەوتانە من نا گەیشتم نا بەو پۆستە. هەرگیز هەرگیز لانە خان من زۆر جار هەنێ شت هەیە لەسەر کۆمەڵ لە کۆمەڵگای ئێمە هەندێک بیری باو هەیە کە خورافیاتن کە ئەسڵیان نییە لە ڕووی عیلمیەوە یەکێ ئەڵێ دەوڵەمەنی وای لێ کرد لە خۆی بگۆڕێ دال و سین و ئەمانە وای لێ کرد لە خۆی بگۆڕێ شوێنی گۆڕی چوو بە وڵاتی تر لە خۆی بگۆڕێ چوو بە فڵان زانکۆ لە خۆی گۆڕا بۆ بە شت ئەمانە دەرفەت نەبوو ناخی خۆیان دەرخەن پارە وای کرد واتە پێشتر هەر وا بوو هەر وا بوو بەڵام دەرفەت نەبوو لانە خان یانی هیچ کاتێک نە دین هەنێ جار ئەم جار ڵێن وەڵا بەهۆی دینەوە شێت بوو ئێوەم خەڵکیشە دیندار یان بەهۆی کتێب خوێندنەوە شێت بوو زۆر سەیرە قسان لە کۆمەڵگا ئەکرێ وەڵا فڵان دکتۆر فڵان نووسەر ئەمەنەی خوێندەوە شێت بوو یانی قەرار بێ هەر کەسێ بخوێندە شێت بیسە ئەوە شێتەکانی کۆمەڵگا زۆر زۆر لە ساغەکان بوونە خوێنەرمانێ و عالمن و حافظ قورئانمانەیە و بیرکردنەوەی قوڵمانێ بەعکسەوە ئەمانە خۆیان خەلەلێک هەبوو لە کەسایەتیانە کتێب دین گەڕان دەری خستووە ئەم شتەی پیشان داوە تێگەی وەک چۆن لافاوێک دێت دوای لافاوەکە هەندێک پاشماوە دەرئەکەوێت کوپە و مەسەلەن هەندێک شتی ئەی کانزایی بۆچی دەر لەو کاتانە تۆ کە مامەڵەو لەگەڵ ئەو کەسەیا کردووە کاک ڕێباز کەسێکی زۆر سادە بووە هیچ کام لەو سیفەتانەی تیا نەبووە کە لە بۆ نمونە وەکو باسمان کرد لە کەسی خۆپەرستایە ئاخر بەڵام کە گاتە ئەو پلەو پۆستە ئەو کەسە یەکسەر ئەگۆڕێ بێ بە کەسێکی تر. لانە خان بۆ ئەوەی کە ئافەرین قسەکە زۆر زۆر جوانە لە ڕاستیا لەبەرئەوەی دەرفەت نەبووە ئەوەی ئەو کەسە پیسە ئەو ناخە پیسەی خۆی دەربخات ئیسە کە خاوەنی هێز و خاوەنی دەسەڵاتە بۆ نمونە بۆ پۆستەکە بۆتە هۆکاری دەرخستنی. ئا ئا یانی پۆستەکە وای لێ نەکردووە بۆتە هۆکاری دەرخستنی بە بەڵگەی چی خەڵکێکیش هەیە لە دوای ئەوەی بێ بە خاوەنی شت ئەبێ باشتر ئەبێ بین چەند گۆڕاوە ئەگاتە ئەڵێن چۆتە ئەوروپا زۆر لە خۆی گۆڕاوە گەڕاوەتەوە نەخێر کە لە ئەوروپایە بیر لە خێر کاری خێرخوازیە کاتەوە بڵێ ئەمە من پێی گەیشتم چانسێک بوو خوای گەورە لەگەڵی کردم ئەبێ بە خزمەت بەکاری بێنم من قەرزاری ئەوانم کە منیان پێگەیان هەموو ئەوانەی کە من پێگەیشتوم مادی و مەعنەوی کۆمەڵی خەڵکە بۆ دەستی بە منەوە هەبووە ئەبێ من بەوەفا بم بەر پێگەیشت پێگەیشت بوون ناوبانگ بوون بوون بە ساحێبی مادی مەعنەوی بەرپرسیارێتییە نەک دەسەڵات و هێز. لەبەر ئەوە هیچ کاتێک لانە خان لەوە با دڵنیا بین هیچ شتێک ئینسان ناگۆڕێ. ناوبانگ و پلە و پایە و سە جەنابت بێژەری خەڵکێکی زۆر ئەتناسێ. لانە خان لە ڕۆی چوو بە کورسات گۆڕاوە. لانە خان نەوەڵا سادەتر بۆتەوە و وەکوو جاران هەر کچێکی مەحبووبە و کۆمەڵایەتییە و بەس ڕەنگە کاتی کەم بێتەوە. ئەمە خەڵ تێگا. تۆ ببی پێشکەشکارێک فەرقی هەیە لەگەڵ کەسێکی سادە بی لە ماڵەوە بیت التزاماتی ناتوانی تاوەکو بەیانی تۆ بە هەشت لەیرە بی ناتوانی میوان تا سەعات نۆ ڕابگری یعنی ئەمە حەقەتێکە بەڵام ئەمە تۆزێ لە lifestyle ت دەگۆڕێ تەبیعەتت ئەخلاقت ڕوانینت بۆ ژیان بۆ خزمایەتی نەگۆڕاوە بڵێن وەڵا ئەگەر قەرار بێ کەسێ خۆی بگۆڕێ تا لانەخان نەگۆڕاوە کاک ڕەوەند نەگۆڕاوە. باش کاک ڕێباز ئەمە ئەمە لە دیوێکیەوە لە دیوەکەی ترەوە ئەکڕی بڵێین کەسێک کە خۆپەرست بێت مەجالی ئەوەی تیایە هەنگاوی باش بنێت بەرەو باش بوون بڕوات ئەو خۆپەرستیەی نەمێنێت؟ لێرە شتێکی زۆر زۆر قوڵ و قورسە کە من ئەمشەو دیراسەمە کرد هەموو نەفسێک هەموو دەروونێک ئەگەری چاکبوون و باشبوونی هەیە ویستێکەی بەو باشبوون باشە هەموو ئەو خراپانەی کە لە مرۆڤا هەیە لە خۆ خۆپەرستی، لە باوەڕ بەخۆبوونێکی ناواقعی، لەوەی کە ئیستغلالچی، شتێکی زیادەن لە فیترەتی ئینسانە، شتێکە لە دەرۆی فیترەتی ئینسانن، باشە مادام دەرۆی فیترەتی ئینسانن، تەنێکی نامۆیە لەم دەروونە، ئەم تەنە نامۆ ئازارە لەم لەمە، بەدوای پەناگەیەکا ئەگەڕێم تەنە نامۆ ڕزگار بێت، بەڵام حەتاکو دڵنیا نەبێ ئەگەر ئەمە لە دەست بەم شتێکی باشتر نێتە شوێنەکەی بۆ لە دەستی بەم. باشە ئەها وەهمێکی هەیە باشە ئەڵێ چی من ئەگەر من دە پاساوم نەبێ ئەترسم دوژمنم هەبێ بمکوژن لەم شارە ئەترسم قومبەلێ بخەنە ماڵەکەمەوە بەڵام کە دوایی دڵنیا ئەبێ نەکرێ نەخێر غەڵەتی تۆ موحیبەت ئەتوانی لە بری دە پاسەوان هەزموو شارەکە پاسەوانە بێ بە ئەخلاق بوون و خزمەتکاری شارەکەت پاسەوانە بۆ نمونەشمان سەکردەشمان زۆر زۆرە باشە لێرە ئەکرێ بەڵێ ئەکرێ لە ڕێی چ ڕێگەیەکەوە لە ڕێی پەروەردەی نەفسەوە، دەروونەوە، ئەمە ئیشی دکتۆر نییە، ئیشی توێژەریش نییە، ئەمە ئیشی یۆگیەکانە، ئیشی شێخەکانی ئەهلی تەسەوفە، ئەوانەی کە پاکن و مورشیدن، کە موسڵیحن، کە ئەتوانن نەفسی ئینسان بگۆڕن، کیش لەسەر ئەو نەفسانەکەن، کە هەنێ زکر هەیە، هەندێک بەرنامە هەیە کە ئەیخوێنێ، کە کەسەکە ئەو شتە ئەکات. خۆی خۆی ئەبینی ئەم جارە پێش ئەوەی پێی بڵێی تۆ کوڕێکی ئاوای ئینسانێکی ئاوای ئاواتە پێش چای خۆک فیلمێک سەیری خۆی ئەکا دەڵێن نەفسی لەوامە لۆمەی خۆی دروست ئەکا ئیتر وای پێ دێ کاک ڕەوەند ئەم کەسە لە بە بەردەوامی دێت بەسەر عەیبەکانی خۆی تێکیان ئەشکێنێ ئەڵێ ئەمن من چۆن توانم لە کۆمەڵگا بڕۆم چۆن خەڵک بۆنی نەکردە هەموو پیسێ لە منا هەیە ئەمە چارەسەری ڕۆحیان پێ ئەڵێن لە کۆمەڵگا ئەوانی کە لە هندا زۆر زۆر لە چینا هەیە لە ئێران هەیە لە کوردستانیش ئەم حاڵەتە هەیە بۆیە نائومێد مەبن کەسێک بە تایبەتی بەوانەی کە هەستەکەن بە دەستی نەفسی خۆیانەوە ناڵێنن کەسانێک شکەبن لە کۆمەڵگا سوپاس بۆ خوا ئەتوانین یارمەتیدان بێ بێ هیچ مقابلێک بۆی بگەڕێنە سەر فیترەتە ئەسڵەکەی خۆت چونکە مرۆڤ کاک ڕەوەند لەگەڵ باشایە لەگەڵ دروستیایە کە لاتدا خۆت ئازارە خۆی خۆت مورتاح نیت ئەوە هیچ کۆمەڵگا دوژمنتە کۆمەڵگا دۆستت نیە خەڵک دوعای خێرت بۆ ناکا هەستەکەی خەڵک ڕیاکارە بەڵام لە ئاخیرا چانسێک هەیە بەرەو فیترەتی خۆمان بەرەو پاکی و مناڵی بڕۆین لە مناڵێ چەند پاکین مەعسومین لە خاکەوە هاتوین لە دایک و باوکێک هاتوین ئەگەڕێنەوە بۆ ئەوە لەبەرەوەی ئیشاڵا چانس زۆر زۆرە کاک زۆر باشە دەستت خۆش بێ کاک ڕێباز سوپاس بۆ تەواوی زانیاریەکانت ئومێد دەکەین زانیاری باشمان بە بینەرە خۆشەویستەکانمان بەخشیبێ ئەگەر کەسێکی خۆپەرست لە چواردەورتانا هەیە بزانن چۆن و بە چ شێوازێک مامەڵەی لەگەڵا سپاس بۆ ئەکەن تۆ کاک ڕێباز دووبارە سوپاس سپاس بۆ بۆ تۆ ماندوو ان شاءاللە. نەبی.